بەگوێرە ئەو توێژینەوانی کراون دەتوانرێت ژەهری دووپشک لە چارەسەری نەخۆشیەکانی وەک شێرپەنجە و شەکرە و بەرزەپەستانی خوێن و دژەتەن سوودی لێ وەربگیرێت. هەروەها ڕۆنی دووپشک بۆ چارەسەرکردنی ئازاری جمکە بەکاردێت و لە هەندێک حاڵەتیشدا لە بەرهەمێنانی کەرەستەی جوانکاری و میکیاجیشدا سوودی لێ وەردەگیرێت. لە بەشێک لە وڵاتاندا دووپشک بەشێکە لە سیستمی خۆراک وەگەوەی لە باشووری ڕۆژەڵاتی ئاسیا و بەتایبەتی وڵاتی چین بەدی دەکرێت. لە هەندێک وڵاتیشدا دووپشک ڕادەگیرێت وەک هیوایەتێک. بە پێی ئامارەکانی دەستەی ژینگەی ئێران لە وڵاتەدا نزیکەی 78 جۆر دووپشک هەن لە ڕووی سیستم و خۆراک و وەچەخستنەوە و ئاستی کوشندەی ژەهرەکانیانەوە جیاوازن. ژەهری دووپشک یەکێکە لە کەرەستە هەرە گرانەکان و نرخی لیترێکی بە زیاتر لە 9 ملیۆن دۆلار دەخەمڵێنرێت. دەستکەوتنی گرامێک ژەهری وشکی دووپشکیش پێویستی بە 70 تا 100 گرام لە ژەهرەکە هەیە. لە ئێراندا پرۆژەی بەخێوکردنی دووپشک لەلایەن حکوومەتەوە سەرپەرشتی دەکرێت و ڕێگە بە مۆڵەتی کارکردنی گشتی نادرێت. بەڵام حکوومەتی ئەو وڵاتە لە دامەزراوەیەکدا کە ناوی فاتیحانە سەرقاڵی بەرهەمهێنانی ژەهری دووپشکە. حسین سوڵتان مورادی بەڕێوەبەری جێبەجێکاری دامەزراوەی فاتیحان دەڵێت لە ماوەی ساڵێکدا لە هەر دووپشکێک 4 بۆ 5 جار ژەهر وەردەگرین. بۆ مەرجەی تەمەنی لە ساڵ و نیوێک کەمتر نەبێت، ئەو دووپشکانەش کە بۆ وەچەخستنەوە گونجاون پێویستە تەمەنیان لە 3 ساڵ کەمتر نەبێت. دروستکردنی کێڵگەی پەروەردەکردنی دووپشک تێچووی زۆر نییە و بەخێوکردنی 1000 دووپشک و چاودێریان پێویستی بە 700 دۆلارە. ڕۆژانەش 2 کاتژمێر پێداویستیان بە چاودێری هەیە. دەشتوانرێت 5000 دووپشک لە ڕووبەرێکی 300 مەتریدا بەخێو بکرێن. گەڕان بە دوای ژەهری دووپشک و ڕاوکردنی هەرەمەکی لەلایەن حکوومەتی ئێرانەوە ڕێگە پێدراو نییە. ژینگە پارێزەکان بە تێکچوونی ژینگەی وڵاتی دەزانن، بەڵام هەندێک بەم کارەوە سەرقاڵن. هەندێک بازرگان و دامەزراوەی نافەرمیش کڕین و فرۆشتن بە ژەهری دووپشکەوە دەکەن و هەر گرامێک ژەهری دووپشک بە زیاتر لە 7000 دۆلار مامەڵەی پێوە دەکرێت. حکوومەت و ژینگە پارێزان بە هەستیاریەکی تەواوە لەم بوارە دەڕوانن، چونکە بەهۆی سروشتی ئەم گیاندارەوە بە تایبەتی هەندێک لە جۆرەکانی زۆر مەترسیدارن و لە ئەگەری پێوەداندا گیانی کەسەکە دەخاتە مەترسیەوە. جگە لەوەی کە کاری وەرگرتنی ژەهری دووپشک دەبێت بە ڕێگایەکی زانستی بکرێت و بۆ ئەوەی ڕێگری بکرێت لە تێکەڵکردن بە مادەی تر و ساختەکاری تێدا نەکرێت. جێی ئاماژەیە تێبینی ئەوە کراوە ڕێژەی پوختی ژەهر لە دووپشکی نێو سروشدا زیاترە لەو دووپشکانەی کە بەخێو دەکرێن. ژەهری سروشتی بە ڕێژەی لە 96% لە پرۆتین پێکدێت. حکوومەت و کەرتی تەندروستی و بگرە بازرگانانیش چاویان لەسەر پرۆژەکانی بەرهەمهێنانی ژەهری دووپشکە.